نەکرد بۆ دۆسی ڕیفراندۆم. لە زۆربەی کێشاڵ پەسێراوەکانی نێوان هەولێر و بەغدا گەورە کاربەدەستانی عراق ئەو دەستوریان کردوەتە پێوانە و بیان و کە کورد خۆشی بەشدارێکی ڕاستەقینە بووە لە داڕشتنیدا لە پاش ڕوخانی ڕژەمی دیکتاتۆری لە ساڵی 2003دا. ئەصل ئیستفتاء احنا تبرنا غیر دستوری. هەر لە بنەڕەتەوە ئەم ڕیفراندۆمە کارێکی نادەستوریە و ئەمەش هەڵوێستی حکومەتی عێراقە. ئەمە هاوبەشیە لە نیشتیماندا. لە هەموو جیهاندا هیچ جیابوونەوەیەک ڕوونەداوە بە بێ هەبوونی هاوڕێیەکی نیشتیمانی. کۆماری ئیسلامی ئێران و کۆماری تورکیاش کە خۆیان بە دۆستی دێرینی کورد ناوجێر دەکەن هاوهەڵوێستن لە دژایەتی کردنی ڕیفراندۆم. تاران و ئانکەرە دەڵێن ڕیفراندۆم دەبێتە سەرەتایەک بۆ ئاڵۆزی لەناو عێراقدا و ئاکامەکانیشی کاریگەری نەرێنی دەبێت بەسەر وڵاتەکانیانەوە و جەختیش دەکەنەوە لەوەی نابێت ئەو ڕیفراندۆمە بکرێت. وڵاتە یەکگرتووەکانی ئەمریکاش دەڵێت پێویستە هەموو سەنجەکان لەسەر شەڕی دژی داعش بن. وڵاتی یەکگرتووەکانی ئەمریکا لەسەر ئەم دۆسیەی ڕیفراندۆمە و تەنانەت لەسەر ڕیفراندۆمی کیشکار بە ئەنجامەکەی نەکرێت ڕوون و ئاشکرا بووین. بە تۆندی دژی ئەو ڕیفراندۆمین کە بڕیارە 25 مانگینۆ بکرێت. بە گەلی عێراقمان وتووە باسەنگیمان لەسەر ئەو گەورەترین شەڕە بێت کە پێوی سەرقاڵین، واتە شەڕی دژ دەوڵەتی ئیسلامی. وا هەست ناکەین ئالەم کاتە داشتێکی ڕاست بێت چامان لەسەر ئەو سەنگیە لا بدەن. دەسەڵاتی سیاسی هەرێمی کوردستانیش جەخت دەکاتەوە لەوەی مافی گەلی کوردە بڕیار لە چارەنووسی خۆی بدا، بە تایبەتیش لە ئێستادا کە دابڕانێکی تەواو لەگەڵ بەغدادا هەیە و کۆبوونەوەکانیش بێ ئەنجامن. نە تەجیل دەکرێ، ڕفراندومیش دەکرێ. ئەگەر ئەو لایەنانە ئەم دەوڵەتانە پێیان وایە وەختەکە مناسب نیە وەرن بە خەڵکی کوردستان بڵێن کەیک وەختی مناسبە و چ زەماناتێکیشتان هەیە بۆ خەڵکی کوردستان. ئەگەر نە هەروە بە قسەیەک تاجیلی بکە تاجیل ناکرێ بۆ بە وازحبی بۆ هەموو لایەک. هەڵوێستەکانی ئەنکەرە و تاران نیگەرانیەکی قوڵی لە نێو ڕای گشتی کورد لە عێراقدا دروست کردووە. تورکیا و ئێران ترسیان لەوەیە ئەم هەنگاوەی کورد لە باشوور هەندەرێک بێ بۆ کورد لە باکوور و لە ڕۆژەڵاتیش. بەڵام سەرکردە سیاسیەکانی ڕۆژەڵاتی کوردستان هەڕەشە هاوبەشەکانی ئێران و تورکیا بەهێند وەرناگرن. چ شەرکردنە؟ چه حمله کردنه و شرطی دیگه، یعنی پرزده دجمن خواهد روبرو شرناکه و شرطی شرط که پیش صحنه شرط دیگه برنامه خواهد تو جرا وکری راناگه اینه طبی ایران ترکیه هنده که سیاست کو ایران جبه ده مشان هنده که لهمبر کرد وکی امبجن راگه هان والا یعنی چونکی ایران سیاست خواهد به بیشی وازینه خو هر وی درش دیر دیار کرن که سیاست کو به هفتوره بده مشان دن دولتی ترکیه یارمەتی کۆماری ئیسلامی پێویست بێ بۆ ڕوبەڕووبوونەوەی پەکەکە، بۆ ڕوبەڕووبوونەوەی ئەو مەسەلەن هێزی کوردی لە ڕۆژاوا. لەو لاشەوە کۆماری ئیسلامیش دوو شتی حتمەن لە تورکیا دەوێت. یەکەم ئەوەی کە بەنسبەت ئێمەوە وجودی ئێمە لە سنوورەکان بێلایەن نەبێت و لە هەمووی گرنگتر لە مەڕپرسی سەربەخۆیی باشووری کوردستان و مەسەلەی ڕیفراندۆمدا. شیکەرەوە بە دووری نازانن ئەم هەڵوێستانەی وڵاتان بەرامبەر بە ڕیفراندۆم لە هەرێمی کوردستاندا بەشێک بن لە هەوڵەکانیان بۆ بەدەستهێنانی شێرەبەشی خۆیان لە ئایندەیەکی نزیک یان دووردا.